سڵاو دایکان و باوکانی بەڕێز لەم ڤیدیۆیەدا باسی بابەتێکی گرنگ دەکەین ئەویش پەروەردەکردنی منداڵە لەسەر بنەمای متمانە بەخۆبوون. متمانە بەخۆبوون گرنگترین کلیلی سەرکەوتن و گرنگترین سیمای کەسایەتییەکی دەروون دروست و ڕەفتاری هاوسەنگ و هێزە لە ژیانی تاکدا کە ئەمەش بە بنەمای کۆمەڵگایەکی سەرکەوتوو دادەنرێت کە تاک بەرەو سەرکەوتنی ئەکادیمی و زانستی و کۆمەڵایەتی دەبات و هەروەها بەرەو پێشکەوتن و داهێنان و گۆڕانکاری دەبات. یەکەم، لەبەرچاوگرتنی جیاوازی تاکایەتی، پێویستە دایکان و باوکان لە چەمکی جیاوازی تاکایەتی تێبگەن لە نێوان منداڵەکانیاندا. هەر منداڵێک کەسایەتی تایبەتی خۆی هەیە و ناکرێت منداڵەکانیان لەگەڵ منداڵانی تر بەراورد بکەن، چونکە ئەمە دەبێتە هۆی ئەوەی کە هەست بە خۆ بەکەمزانین بکەن. دووەم، گوێ لە قسەی منداڵەکانتان بگرن، پێویستە دایکان و باوکان بە جوانی و تا کۆتایی گوێ لە قسەی منداڵەکانیان بگرن و بواریان پێ بدەن بەو پەڕی ئازادییەوە ئەوەی لە ناخیاندایە باسی بکەن و ئەوەی لە ئەندێشەیاندایە دەری ببڕن. سێیەم، بەشداریپێکردنی منداڵەکانتان لە هەندێک لە بڕیارەکانتان، پێویستە دایکان و باوکان لە هەندێک لە بڕیارەکاندا پرس بە منداڵەکانیان بکەن و بیروڕایان وەربگرن تاوەکو هەست بکەن کەوا پێگە و سەنگی خۆیان هەیە لە نێو خێزاندا بەمەش زیاتر متمانە بە خۆیان دەکەن. هەمیشە هانیان بدەن و ستایشیان بکەن، هاندان پاڵنەرێکی بەهێزە بۆ ئەوەی منداڵەکانتان درێژە بە کارەکانیان بدەن و داهێنان ئەنجام بدەن. بەردەوام پێیان بڵێن ئێوە دەتوانن ئەم کارە یاخود ئەم کارەنە ئەنجام بدەن و بە ڕووخۆشییەوە و ستایشی کارەکانیان بکەن و دەستخۆشی و ئافەرینیان لێ بکەن. پێنجەم، توند و تیژ و ڕەق مەبن لەگەڵ منداڵەکانتان، چونکە توند و تیژی هۆکارێکی سەرەکییە بۆ لەناوبردنی متمانە بەخۆبوون و لاوازکردنی کەسایەتییان. هەردەم نەرم و نیانی و هاندان باشتر و کاریگەرترن لە توڕەیی و توندوتیژی. شەشەم، زیادەڕۆیی مەکەن لە چاودێریکردنی منداڵەکانتان، هەندێک لە دایک و باوکان زیاد لە پێویست و لە ڕادەبەدەر چاودێری منداڵەکانیان دەکەن، ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی کە منداڵەکان نەتوانن پشت بە خۆیان ببەستن و متمانەیان بە خۆیان هەبێت. حەوتەم، وەڵامی هەموو پرسیارەکانی منداڵەکانتان بدەنەوە، منداڵ بەوە ناسراوە کە بەردەوام پرسیاری زۆر دەکات و بە تایبەت لەبارەی ئەو شتانەی کە لەلای ڕوون و ئاسایی نین، بۆیە پێویستە بە ڕاست و دروستی وەڵامی هەموو پرسیارەکانیان بدرێتەوە. هەشتەم و کۆتایی، خۆشەویستی خۆتانیان بۆ دەرببڕن و زۆر گرینگە ڕووبەڕوو بە منداڵەکانتان بڵێن ئێمە ئێوەمان زۆر خۆشدەوێت و خۆشەویستی خۆتانیان بۆ دەرببڕن. ئەمە کۆمەڵێک ڕێنمایی و ئامۆژگاری بوو بۆ ئەوەی منداڵەکان زیاتر پشت بە خۆیان ببەستن و متمانەیان بە خۆیان هەبێت، بە هیوای سوود وەرگرتن.